ئای ئەگەر من شەیدای تۆمەمە تۆ جوان و جوان چاکی. ئای وەرە دەستت لە ملی کەم بەخوای لە جوانی تاکی. ئای لەبەر چی ئازیزم بۆ ڕەنگ زەرد و ئیلاکی، دانیشتووی مات و خەمبار زۆر عادز و خەمناکی، دڵدارم خۆشەویستم چەندە جوان و دڵپاکی، جوانی وەک تۆم نەدیتیە لە ئازادی و ڕۆناکی، باست پیاو نەشە دەکا وەک عەشیش و تریاکی، ئاماز لە دووری باڵت هەر ئەشمەکە خۆراکی، ناوێرێ بێتە ژوانێ دەترسێتن لە کاکی، خوا بکا ئەو کچەم بدایەنێ ڕازی بن باب و داکی، بێت و جوانێ بۆم نەبی دەمرم دەچمە ژێر خاکی، گەعدەی کاک شۆڕشیە دەبێ بیڵێم بە چاکی، لە سایەی بەعزە کەسێ تووشم هاتیە خەمناکی، دەنا خوا مازیاخی لە هەولێر نەبووە تاکی، لە مەیدانی هونەردا بە دوژمن نییە باکی، هێرەی بە دوژمن دەکەم وەک کۆپتەری هەباکی، ئەوەی من دەبەزێنێ هێشتا نەبووە لە داکی، هەزار بەندت بۆ دەڵێم لە شێوەی کەریم خاکی، شەو و ڕۆژ لە گەعدانم وا دەیڵێم بە هیلاکی، دایمە سەنگەرم گرتیە وەک پەکەکە و پژاکی، بۆ شۆڕش چاوەڕێی نەیبینم بە خەمناکی، پایەدار بێ کا خالید لەو شعرەی نییە تاکی، سەیدی لە بیر بکەم بمرم بچمە ژێر خاکی، سەید وشیاری لە بیر کەم بمرم بچمە ژێر خاکی، لە خۆشی ئەو سامانەی دەیڵێم وەک کەریم خاکی، بێ بەڵا بێتن کەیوان ئەوە بۆی دەڵێ کاکی. ئای دەمکوژن دەمسوتێنن شەیدای چاوی شلێرم. ئای دەڵێ ماوێزانت بم تەنیا تۆ هەڵدەبژێرم. ئای چی لە دڵی شێتم کەم ئەگەر بە تۆی نەسپێرم، بۆ نازانی لە مێژە بە سینەی نەرمت فێرم، هەرچەند نیگای تۆ دەکەم کوا لە تەماشا تێرم، حەز دەکەم هەموو عومرم لەگەڵ تۆدا ڕابوێرم، قەولەن لە بۆ داخوازیت خزم و کەسم بنێرم، بابت گەلێ عینادە دەترسێم پێی نەوێرم، بۆچی ئەتۆم ناداتێ سەقەتم شەلم شوێرم، بەخوای لە سایەی تۆیا من ماوم لە هەولێرم، بۆ گشت خۆشەویستانم ئەو پەیامەی دەنێرم، دەڵێی کەتەر و موسا شعر و کەلیمە و دێرم، وا نەزانن پیر بوویمە و نەمایە کەلک و خێرم، ئەمن ئامەز یاخیمە وەک دەڕاسەی جوندێرم، قەت وەک بەعزێکان نیمە بڵێم پڵینگ و شێرم، بەڵام شۆڕش دەزانی بە دوژمنانم فێرم، هەرچێ دێتە مەیدانم وام لە شاری هەولێرم، شەرتە بە ڕۆژی ڕووناک ئەستێرەی پێ دەژمێرم، شادی کاک ئەرسەلانی ئەو بەندەی هەڵدەدێرم، بۆ خالی شوانیە برای ئازا و دلێرم، دووبارە کاک ئەرسەلان ئەو بەندەی هەڵدەدێرم، بۆ ڕێباز چاوڕەشی ئەو سڵاوەی دەنێرم. ئای پشتێنەکەی شل بۆوە لۆیە کەوتە سەرڕانی. ئای خۆ مەلیکەی مسرینی زاڵم بۆیەن لە جوانی. ئای لە شاری نوشتەی بدرون نوشتەی غەوسی گەیلانی، دەچێتە بەراوێنەی لە باڵای خۆی دەڕوانی، پیاو ناوێرێ سەیری کا لەبەر بۆن خۆشی و جوانی، ئەفساڵانم عەز لێ کرد ڕۆح لە بەرگ نەیزانی، چاوێ داکی کۆرەبی شێران بەویش نەیزانی، گۆشتم لە خۆم عەرام کرد وەکی گورجی کەنعانی، بێ بەڵا بێ کاک سامان مەردە سامان شێخانی، سەید وشیار لێرەیە ماچ دەکەم چاوەکانی، لە خزمە شێخ سەروەتی و بەسلامەتێک کەیوانی، پایەدار بێ کاک هاژیار خۆم دەکەم بە قوربانی، ئەو چاو ڕەشەم بۆ شاد بێ شادی کاک ئەرسەلانی، بۆ شۆڕش چاوەڕێ و بۆم شاد بێ خالی شوانی، یادی ڕێباز چاوڕەشی یادی دەکەم بە جوانی، پێغەمبەر بە دووری کا لە بەڵای ناگەهانی، من ڕێبازم خۆش دەوێ وەکو یەک دۆستی جیانی، ئیشاڵڵە چا دەبتەوە خوایە خاتری قورعانی، دووبارە کاک شۆڕش. دەیڵێم بە زۆر جوانی، شەرتە دەیڵێم بە جوانی، گەر بەندێکی خراپم بۆ یاخوا بووم بێ لەزمانی، جنێو بە هیچ کەس نادەم لە تولی زیندەگانی، ئەخلاقی من وای نیە خەڵکی هەمووی دەزانی، قەت کارێکی وا ناکەم لە دوای بێ پەشیمانی، هەرکەس جنێو فرۆشە ڕووی ڕەش بێ وەک شەیتانی، بە خراپ باسی کەس ناکەم لە ناو بەند و گۆرانی، بۆ سەرجەم هونەرمەندان ئێراقی بێ و ئێرانی. هەولێری بێ سلێمانی ڕێزی هەمویانم گرتیە وەکی یەک دۆستی ژیانی دنیا مەرگ و مرێننە کەس نامێنێ لە ژیانی بڕوانن لە سەردەشتی جێهێشتین بە ئاسانی یەعدی سمایل سەردەشتی وەستا بوو لە گۆرانی یاخۆ کوێر بم نەمایە نەعلەت لە دنیای فانی لە دوای کۆچی سەردەشتی سوێند دەخۆم بە قورئانی بەعزە کەسێ پەیدا بوە بە خراپ دەگەڕێ زمانی گەر سمایل مابایە هیچ کەسێ نەیدەتوانی بێتە سەنگەرێ بگری و بکا بەربەرەکانی هەتا سەردەشتی مابوو کەس نەدەچووە مەیدانی هیچ هونەرمەندێک نەبوو شانی بدایە لە شانی من ئامانجم زیباتم خەڵکی هەمووی دەزانی هەتا سەد ساڵی بیڵێم شعر و بەند و گۆرانی نابمە مستەفا شێواو لە تولی زیندەگانی نابمە گۆرانی زیبات بلبلەکەی سلێمانی قەت نابمە فەقێ مینە و عەبا دەڕژێ بۆکانی نابمە قادری مامەندی نابمە بابی کەیوانی نابمە جەلال سەعید و نابمە نوری گەرمیانی بۆ شۆڕش چاوەڕێ پێشکێشە بە سامانی سەید وشیار لێرەیە باس دەکەم چاوەکانی. ئای لە ناو هەموو دنیادا چیژی دەشتێن پێنجوانن. ئای لە سبەینێ تا ئێوارێ لە ناو ڕەز و باخانن. ئای لۆیە زۆرم خۆش دەوێن خاوە شەرت و پەیمانن خۆ وەک چیژی شاری نین درۆ و حیلەی نازانن ئەوڕۆ قەولت پێ دەدەن سبەی لێت پەشیمانن منیش عەشقی جوانێکم زولفی دەڵێ ڕیحانن لەبەر گەردەنی دەمرم پڕ لە مۆری و مەرجانن لەبەر ئەو چاوەی دەمرم پڕ لە کل و دەرمانن ئەوەی کە لە دڵمدایە خەم و خەفەت و ژانن هەزار خۆزگەم بەوانەی غەریبن هیچ نازانن هاوڕێ و هەوادارانم هەموو دەم چاوەڕوانن گەر بەندی تازایە نەڵێم زۆرم لێ نیگەرانن شعر و کەلیمە و بەندم وەک خەنجەری دەبانن گەر لە زارم دەباری دەڵێی بەفر و بارانن با بێن ئەو خانندانەی لە گۆرانی ڕەوانن باکم بە هیچ کەس نییە با بێن ئەگەر دەتوانن بەعزە کەسێ لە هونەرێ وەک سیل و سەرەتانن. ئای بەعزە کەسێ لە هونەر وەک سیل و سەرەتانن. ئای بە سووکی لە هونەر و لە هونەرمەندان دەڕوانن چونکە خۆیان هیچ نینە سووک و خوێڕی و هەرزانن بۆ شۆرش و سامانی ئەشهەد زندی و زۆرزانن بۆ خالید و کەیوانی چونکە کوڕی پیاوانن کاک کاژیار و شێخ سەروەت دەڵێ ئاغا سوڵتانن بۆ سەروەت و کاژیاری هەزار ماشەڵڵا جوانن بایەد هەر بە شۆڕش بەند دەزارن دە بەعری دەڵێ بەفر و بارانن. ئای قەسەم بێ بەو خودایەی تەنیایە و بێ شەریکە. ئای ئەستێرەی بەختم ونە و لە ئاسمانی تاریکە هەر کەس خیانەتی لێت کرد لە خۆتی بێ بەریکە ئەوەی کە لە بنت دەینی و بە ڕووخانت خەریکە یانە دۆستی ژیانیتە یانە خزمی نێزیکە یەکێک زانیت مەرد نییە هەتا زووە سەرفیکە شێت و هاوڕێی باشی بوو بە خۆی پاشا و مەلیکە بەندەی تۆمە ئیلاهی. ڕوحمێ بەمنی یاخیکە هێندەم لە تۆ داوایە نامەوێ چی دیکە ئەوەی خیانەتی لێم کرد تۆش ڕیسوا و ڕووڕەشیکە بۆ ڕێ بە ساوڕەشی دەڵێی کوڕە مەلیکە بژی شۆڕش چاوەڕێ پایەدار بێ خوایە دەسوڕێ وەک پەلیکە شادی هیمداد بە قاری کەریمە پڕ تاکتیکە لە خۆشی ئەو هیمدادەی دەیڵێم بەندی عەنتیکم. ئای لە بەراو بەژنە دەمرم ڕێکە وەک عەیزەراوانی. ئای لە بەراو زولفەی دەمرم ڕەشە وەکی قەدرانی زولفی پەخشان پەخشانە ئاڵۆزە لە سەر شانی لە بەراو برۆی دەمرم حەوسە وەکی کەوانی لە بەراو مەمکەی دەمرم خڕا وەکی فنجانی ئاوات و ئارەزوومە ماسکە سەری کوڵمانی خۆشە لای گەڵی جودبی شەوێ تا بەیانی چیام نوا و سەیرێکە ڕووی ڕەش بێ وەک شەیتانی هەموو ڕۆژێ دەزاران خۆم دەکەم بە قوربانی دوێنێ چاوم پێ کەوت لە کن هوتێل دیڤانی ساچی و چۆنیم لەگەڵ کرد پێم بۆ بۆ نیگەرانی وەکی جاران نەماوی ڕەنگ زەرد و پەرێشانی دەیگوت سەید لەبەر تۆ سوێند دەخۆم بە قورئانی کەینێ دێ خواست بێنیم ناخۆشە چاوەڕوانی بۆ شۆڕش چاوەڕێ سەرکەوتوو بێ لە ژیانی بەدڵ بەخێری دێنم بۆ خۆی و دۆستەکانی دووبارە بۆ شۆڕشیا دوور بێ لە نیگەرانی بەدڵ بەخێری دێنم بۆ شاد بێ خالی شوانی ئەو چاو ڕەشەم بۆ شاد بێ شاری کاک ئەرسەلانی شێخانی پایەدار بن بەستامەتێ سامانی سەید وشیار لێرەیە خۆم دەکەم بە قوربانی پایەدار بێ شێخ سەروەت بەستامەتێ کەیوانی بەدڵ بەخێری دێنم جووت لەگەڵ کاژیار شوانی بۆ هیمداد بەقاریە و دوور بێ لە نیگەرانی. ئای لەسەر سینگت ڕواون خۆخ و هەنار و لیمۆ ئای لە بەراو زولفەت دەمرم چەند جوانت کردووە نیگرۆ لەپڕ سەر کوڵەمەت دەمرم نەرم و شلە وەک پەمۆ ماچی سەر کوڵمت خۆشە شیرنترە لە گەزۆ کوانێ وەکو تۆ جوانن گەزیزە و گوڵە شەو بۆ سەبرم نەماوە نەدەی لە دوات بکەم هاتوچۆ بە دڵ و گیان خۆشم دەوێ بەڕاستی و بە بێ درۆ تو دین و تو ئیمانت بەجێ مەهێڵە و مەڕۆ دەست هەڵناگرم لە باڵات سەرم ببڕن بە چەقۆ بۆچی قەولم پێ نادەی بۆت دێمە ژوانێ و شۆ بەهارێ قەولت دابوو گەیشتینە مانگی نۆ هیچم ناوێ لە دونیا خۆزگە دەگەیشتم بە تۆ بۆ شۆڕش چاوەڕێی جوانی بۆ دەڵێم مەشۆ خالی شوانی لێرەیە خوایە بۆی نەکەم ڕۆڕۆ شادی کاک ئەرسەلانی هێن مەردە بۆ تا هەڵۆ بۆ ڕێباز چاوڕەشی نەڵێی ئەمنی لەبیر چوو سو سەید وشیار دانیشتیە ئەو بەندەم نانا بۆ تۆ زەمانەکەی گۆڕایە ئاخ لە دەست خەڵکی ئەمڕۆ لە ماڵی خۆت دانیشتووی دڵت تەنگە سەربەخۆ لە دەست زەمانەی ئێستا دەسووتێم وەک ژیلەمۆ بمزانیبا ئاوایە قەت گۆرانیم نەدەگۆ ئێستا کۆت و زنجیرم دانیشتووم دەستەوەژنۆ گەر هونەرمەند نەبوایەم باڵم دەگرت وەک هەڵۆ بەخوای نە کچی جوان و نە گرسەی زەین و ئیمۆ نە نەشەی تڕامانی و نە سۆمەدرین نە سیمۆ نە جغارەی جامایکا و نە کریستاڵ و نە دیسکۆ نە گەڕان و سوڕان و نە کافتریا و گازینۆ نە ئارەق و نە شیڤاس نە بلاک جاک و ئۆزۆ نە دەمانچەی چاردەخۆر نە کلاشینکۆفی سیخۆ نە تاریخ و نە کڵۆک نە M4 و نە ناتۆ نە سەیارەی BM و نە مۆستانگ نە کاماڕۆ هیچیان وەفایان نییە و هەر درۆیە و هەر درۆ. ئای دەنگ دێ لە شیلانەکەی وە بەر هەیوانەی دێنم داوای گوارە زێڕ دەکا ئاخر بۆی لە کوێ بێنم دەستم ناڕوا بۆی بکڕم چۆن منداڵم بژیێنم نەبوویمە بە چەتە و دز لە جێی خەڵکی دەربێنم شەربێ دڵداریێ ناکەم ئەو پەیمانەی دەشێنم چیم لێ دەکەی شۆڕشیان شەیدە کراس و پشتێنم هەر ئەوەندەم مۆڵەت دەن تا دوگمەی دەترازێنم بۆ سامان شێخانی یەک بە خۆم نەک هەڵدێنم سەید وشیارە لێرەیە بە دڵە بە خێری دێنم لەگەڵ کاژیار شوانی دوژمنیان دەتەقێنم شادی شێخ سەروەتی چۆن دەڵێی پێشی دێنم زووت لەگەڵ کەیوا شوانی خۆمی لەبەرێ دەمرێنم بەندەی کاک ئەرسەلانیم تا لەو شارەی بمێنم یادی ڕێباز چاوڕەشی سڵاوی دەگەیەنم بۆ خالد شوانیە دوژمنی دەتۆپێنم دووبارە کاکە شۆڕش سەد بەندی بۆ پێک دێنم گەر ئینجازە و لەسەر وێ و لێرە پایانی دێنم. کاکە بە خۆشی.